ئەی ئافرەدە بێ بەزەیت بێت تۆ بەمێر دەکەتاکە بەیانی تایوارە چ کاسبی بۆ تۆکە و تۆش بە ئارەزی خۆی ١١٢ نیوە ڕۆڵەسی لە خەو تەبیعیە بەلاتەوە کە هاتەوە ماڵەوە بە خێراتنی جوانی کە ماندوێتیەکەی بەحەسێنەرەوە سەر و دڵی مەگرە بلۆگ مەهاوێژە قسەی بەتاڵ و ڕەق و ناشرین مەکە ئەی پیاو تۆش بەزەیت بە خێزانەکەی خۆتا بێتەوە بەخێویان کە با تێروتەسەل بن با پۆشتەو پەرداخ بن با ئافرەتێ وەکو تابیعینەکە ئەڵێ ئافرەت لە ڕۆژی قیامەتا شکات لە مێردەکەیەکە ئەڵێ وەڵای ئێمە یەک جار نەبوو ئەدەبێکم دابا یەک جار نەبوو دینم فێرکا هەر لە بازاڕ نانیە ناوەتەوە هیچی تر هەر نانی یاومەتی هیچی نایومەتی برا خۆشەویستەکانم تو ئاوە دانیشی بە بێدەنگ بە جوانی ئەڵی باڵندە لەسەر سەرتە وەکو سەحابە ڕەزای خوایانی بفرمێ کە پێغەمبەر صلی الله عليه وسلم قسەی بۆ کردینەوە کە ئەن عەلا ڕؤوسینە الطەیر ئەو باڵندە لەسەر سەرمانە مامزانی پێغەمبەر صلی الله عليه وسلم ئەڵێ چی ئەم قسانەی بەریتەوە بۆ ماڵەوە ئەبێ تۆش داعیەک بی لە ماڵەوە ئەبێ تۆش دەعوە بکەی ئەبێ فێری بسم اللهیان کەی ئەبێ فێری ناوی خوایان کەی ئەبێ فێری تەوحیدی خواپەرستیان کەی لە لا ئیلاهە ئیللا ئەبێ فێری سنەتیان کەی لە ئەشهەدو ئەنە موحەممەدەن ڕەسوڵ الله ئەبێ تەحزیریان بیت لەوەی ئاگاتان لێبێ بیدعە و زیادە ڕۆی نەکەن لە دینە دوای لە حوزی کەوسەر ناخۆنەوە دوای پێغەمبەر صلی الله عليه وسلم ڕقی لێتانە بێت دوای خوای گەورە تەوبەتان لێ وەرناگرێ وەکو حەدیثەکە ئەبەو شێوەیە.